لە دوولا زۆڵفی لاولاوە لەسەر ڕووی قامەتا لاوە خەم و پێچی هەموو داوە چلەم لاوە چلەو لاوە موژەی وەک نێشی پەیکانە هەمیشە کاری پێکانە دڵی هەر خێش و بێگانەی بە ئەم پەیکانە پێکاوە لە جۆری خەمزەکانی تۆ کە بێچارە کوژە و جادوو چ خوێنێ بوو چ جەرگێ بوو کە نەڕژاوە و نەبرژاوە سەبا بێنێ ئەگەر بێنێ لە زۆڵفت دین و دڵ دێنێ وەلاکن کەی دڵ و دینێ لە بۆ عشاقی تۆ ماوە نەیاقوتە بەڕەنگینی لە نێوی کان کە دەیبینی لە ڕەشکی لێوی تۆ خوێنی دڵی کانە کە گرساوە لە داوی توڕە و پەرچەم دڵی ئاشوختەمە هەردەم نییە ئازاد لە قەیدی غەم خوا لەم داوە بیداوە وەرە بەڵکە نەجاتم دەی لە مەوجی قولزمی بێپەی لە مەجدی غافڵی تاکەی کە بێتۆ غەرقی گێژاوە مامۆستا فایق بێکەس لەسەر غەزەڵێکی خوالی خۆشبوو عەبدوڕەحمان بەگی سالمەوە دوابەشی بەرنامەکەمان پێک دێنێ و بەم جۆرە کۆتایی بە کاروانەکەمان دێنین گەردوگوڵی بەیان بوو سەبا کتابی هێنا لەو یارە نازدارەوە ڕاز و عتابی هێنا لەو خۆشیەیە کە قاسد هات و جوابی هێنا ساقی لە پەردە دەرهات جامێ شەرابی هێنا دڵ خیرەما لە حەیرەت مەه ئافتابی هێنا بیستومە دڵبەرم ڕۆ تەشیفی چووتە سەیران هەستام و چوومە سەحرام منیش بە یادی جاران خۆشم نەما کە بینیم لۆمەم مەکەن ڕەفیقان یەک عەکسی پەرتۆ دەرکەوت ئەنجاکە تووری سووتان ئاوێنە سەخت ڕووبوو لەو عەکسە تابی هێنا
وا خزم و خوێش تەبیبیان هێنا و هاتن بەدەستە دەستێکی دا لە دەستم وتی کە چیتە ئێستا وتم دەرمانی دەردم لای تۆ نییە مەوەستە تیماری چاکی سینەم ڕاجع بە چاوی مەستە بەختیش موافقی عەشق بۆ من خراپی هێنا لە کاتی بەزم و ڕەزمە لە حاڵەتێکی مەستە دانیشتە بووین لە ناکاو عود و کەمانە وەستا لە حەیرەتا سەراپا مەجلس عمومی هەستا یارم لە ئەندەروون هات دەستی ڕەقیب لە دەستا غەمناک و شادمانم ڕەحمەت عەزابی هێنا دەستم لە بادە هەڵگرت سازوونەیم فڕێدا ترسی قیامەتم بوو ڕوڕەش نەبم لەوێدا بەرماڵم گرتە کۆڵ و تەنگ لە ملم گرێدا بۆ تەوبە سوی مەسجد هاتم بچم لە ڕێدا بۆ کوی مەیفروشان قسمەت شتابی هێنا خوداخی تۆوە شەو تا سەحەر ئەدەم تل نەختێ لەخوا بترسە ئەی چاوڕەشەی شلومل ئەو باڵی من بە ئەستۆت بەسیە نەما تەحەمل وەی وەی چ مەجلسێ بوو بەه بەه لە دیدە و دڵ دڵبەر شەرابی گێڕا سالم کەبابی هێنا